بابە ئەم بە هیچ نەوعەک پێم قبور ناکرێ کە خوشکم سەر بە هەوێ مێردی بکا. کوڕم ئەتوو هەردەم دەبێ ڕێگر لەبەر ئیشی باش. بابە سەر بە هەوێ مێرد کردن ئیشی باشە؟ کوڕم ئەوە ئیشی خوایە خوا ڕێی پێدایە. بابە وایە خوا ڕێی پێدایە سەر سەرو سەر چاوم بەس خوشکم نە گەورە کچە نە بێوەژنە. کوڕم ئەتوو سەبرێکی بگرە با ئەوان بێن دابنیشین دوو قسەیان لەگەر دەکەین وەزعەکەیان لۆ ڕوون دەکەینەوە با تێبگەین. بابە هەر وەت کرد هەر وەت کرد هەتا شەهلێ خوشکیشمت بە زۆری بە مێردا ئێستا لەکم مەردەکەی بوویتە کۆیلە و مەزەی پێ حازر دەکا. بێدرەنگ تا ئەمن بابم قسە لە قسەی بابن نەکەی. بابەوە چ بووە؟ کچم ئەوە بێ حورمەتی بەرامبەر بابت کرد بڕۆ ئەو ماری کاک عەباس لێم دەرکەیتم بڕۆ. فەرموو فەرموو سلام علیکم. سلام سەرچاو فەرموو باشە کاک بەخێر قازی بێن صحتت سەرچاو کوا؟ سەرچاو بەخێر بێن سەرچاو فەرموو بەخێر بێن فەرموو دانیشن فەرموو یا الله. بەخێر بێن سەرچاو یاخوا بەخێر چاوت بێن. خۆش بی. بەخێر بێن. کاک فازیل باشی بەخێر بێن صحتت کوا؟ سەرچاو بەخێر بێن یاخۆ بەخێر بێن. خۆش بی یاخوا. ئەلۆ. ئەلو خوشکم ئەمن لەگەڵ ئەو هاوسەرگیرەی نیمە نامەوێت چارەنووسی توش ڕەش بی. باشە کاکە ئەی ئێوە نەتانوت لە دەرو دراوسێ هەموو پرسیومانە؟ ئێ وایە لە جیران و دراوسێمان پرسیە بەس ئەو کابرایە لەگەڵ ژن هێنان نیە. ئەی چۆن؟ باشە مادام چۆن هاتۆتە داوای من؟ خوشکم ئەتوو نازانی ئەمن برادەرەک پێی گۆتیمە. براکەم تکایە بگەڕێرەوە. خوشکم نایەمەوە ماڵێ لە ماڵێ بابم حساب لە بۆ قسەی من ناکا چ بکەم لە ماڵێ بەس ئەوەم دەوێ کە کە چارەنووسی تۆ وەکو شەهلای خوشکمان ڕەش نەبی و تەواو. برام باوکم دڵی پاکە خۆت دەزانی تکایە بگەڕێرەوە. باشە. ئەگەر ئەمنت خۆش دەوێ بگەڕێرەوە. لەبەر دڵی تو نامەوێ لەو ڕۆژەی بەتەنیا بی ئەوە دێمەوە. خواحافیز. باشە خواحافیز. کاک فازل برایەکەم بڕوات هەبی لە نەریتی من نییە لۆ کوڕم دوو ژنان بینم بەس چ بکەم ئاخ بووکەکەمان نەزۆکە ئێ ئەمنیش ئەو حاڵەم پێ قەبووڵ ناکرێ. ئێ کاک عەباس کێ دەرێ خەتا لە کوڕەکەی خۆتان نیە؟ نا بابە نا. نا نا کاک فازڵ خەتای کوڕەکەمان نیە ئەوەتا ئەوەش ئەوە هەموو فەحسمان فەحسەکانی پێیە. کردیتمان هەمووی تەمەشاکە. تەواوە ئەوەش قەناعەتت هات؟ ئەوەش قسمەتی خوایە. یاخوا بەخێر بێن. خۆش بی یاخوا. عەفوەن عەفوەن مامی من دانیشە بورە بەخێر بێن. ئەوەش هاواری کوڕم. یاخوا بەخێر جەرگی بێ من. کاک هاوار یاخوا بەخێر بێ. ئەوەش کچە جوانەکەم. وەی ماشەڵا ماشەڵا. ئای داکی داکم. سپاس. یاڕەبی عەمرت درێژ بی ها وەریگرەوە ها وەریگرەوە کچی خۆم. ئای دەستت خۆش بی. دەست خۆش بی. کچی خۆش لەوێ دەست خۆش بی. ئەوەش کچە جوانەکەم چ بڕیار بدا ئەوەیە. باوکە جان لەسەر ئیزنت. فەرموو. قسەی تۆ سەر سەر و سەر چاوم. چاوت خۆش. تۆ گەورەی منی خۆت دەزانی من قەت لەسەر قسەی تۆ قسان ناکەم بەڵام من بۆ هاوسەرگیری دوو مەرجم هەیە. فەرموو. یەکەم ئەوەی کە عەدالەتی هەبێ لە ناوەند من و ژنەکەیدا. دووەم ئەوەی کە من دەمەوێ ژنەکەی بزانێ کە هاوسەرگیری لەگەڵ من دەکا. من لەم هاوسەرگیریە پەشیمان ئەبمەوە و پاشگەز ئەبمەوە تەواو. کوڕم ئەتوو ئاگات لە خۆیە چ قسان دەکەی؟ بەڵێ باوکە ئاگام لە خۆمە. ئەدی ئەو قسە خۆرانە چێ دەکەی؟ باوکە من هیچ عەیبێکم نییە خێزانی خۆم خۆشەوێ بە هەموو دنیای نادەم. ئەوە ئێوەن بە زۆر ژن بە من دێنن. کورە دەتەوێ ئەتوو ئابروو ببەی هەستە کورە ڕاوەستێ کێ وەردەچێت ڕاوەستێ وەرە بزانم کێ وەردەچێت وەرە. ئەوە عیلە بەڕێزەکە باست دەکرد. بێدەنگ بە توش. کوڕم ئەتوو قەت شەرمت بە خۆ نەبوو ئەو ئیشە قۆڕت کرد ئەوڕۆ. کوڕم خۆ عالەم گاڵتەجاڕی مە نییە. خۆزگە بمردمام خۆم ئەوها بە شەرمەزاری نەدیتبا. ئەتوو لۆ جواب نادەی پێم نادەی لۆ جواب نادەی. پیاوەکە وا مەکە دانیشە. ئەمنی کوشت. جار لێ دەکەم دانیشە. ئێ بەسە بێزار بووم ئەوە من ئەڕۆم. کێوە دەڕۆی؟ ئەوە من ئەڕۆم بەسە بێزار بووم بەس. بڕۆ منت بشێنە کێوە دەڕۆی بڕۆ. پیاوەکە وازی لێ بینە لۆ وا دەکەی واز لەو ژنەی نالەش بینە با ئەو کوڕە شتەکی لە خۆی قەت نەکاتن. واز ناینم ژنەکە لێ ناگەڕێم بوو کەچی نەزۆک لە ماری من بی بڕۆ سوار بە بڕۆ. بڕۆ با چینەوە. دەرگەم لۆ بکەوە دەرگەم.